داهاتی نوتی عراق لە ساڵی 2003 بۆ 2014 حوصد ملیار دلار بووە. بەڵام نیوەی ئەو داهاتە کە مەزندەی 300 بۆ 350 ملیار دلار دەکرێت دزراوە لە دوای ساڵی 2014 شەوە تا 2019 دیارنەمانی داهاتی نوت بۆ 450 ملیار دلار بەرز بۆتەوە. بە بۆچوونی ئەم پسپۆڕەی بواری چاکسازی گەندەڵی لە عراق چارەسەر ناکرێت، بەشێک لە هۆکارەکەشی بۆ ململانەی سیاسی و دابنزراوەیی کردنی گەندەڵی لە عراق دەگەڕێنێتەوە. لە 2003 تا 2014 داهاتی نوتی عراقی 700 ملیار دلار بووە. لەو 700ەی زیاتر لە 300ی بەهدر دراوە، هەر دزراوە. ئەوەی تر بۆ نەکراوەتە پرۆژە، چونکە ژمارەیەکی 1000 زۆر پرۆژەی وەهمی لە عراق هەیە، کۆنتراکتی وەهمی هەیە، ژمارەیەکی 1000 زۆر بۆ نمونە لە وەزارەتی دیفاع بە چەند سەد هەزار کەس ئەوەی پێ دەڵێن فەزایی و هەتا فەرمانبەری بندیوار موچە وەردەگری و دەوام ناکە. شەڕی گەندەڵی دەبێ لە کاتێکی هێمندا بکرێ. ئەوەی هەیە ئێستا کاردانەوەیە هەموو ئەو کۆمیتە و دەستگانەی دروست دەکرێن تەنیا بۆ کپکردنەوەی شەقامن، تەنیا بۆ ئەوەنکە خەڵک بڕواتەوە ماڵەکانی خۆی. خۆپیشاندانەکان حکومەتی عێراقی ناچارکرد دەست بۆ چاکسازی ببات بە تایبەت پرسی دیارنەمانی داهاتی نەوت و چوونی ئەو پارەیە بۆ دەرەوەی عێراق. پسپۆڕانی ئابووری دەڵێن جگە لە یاسا دەبێت لە ڕێگەی نەتەوە گرتوەکان کار بۆ گەڕانەوەی پارەکە بکرێت، بۆەش پێشنیاز دەکات عێراق سوود لە ئەزموونی وڵاتی فلیپین ببینێت. لە ڕێگای چی؟ لە ڕێگای بەتایبەتی گوتمان کۆکردنەوەی زانیاری لەسەر ئاستی ئەو تاکانی کە ئیدی پارەی عێراقی مدۆتەوە بە هەر شێوەیەک بتن، یاسایی بتن یان نایاسایی بتن یان سپیکەرەوەی بەتایبەتی ئیدی پارەکە بتن لە دەرەوەی وڵاتدا. لەگەڵ ئەوەشدا دەبێتن ڕێگای دیبلۆماسیش ئەوەش هۆکارێکی سەرەکی بۆ ئەوی کە ئەو پارەی بگرێتەوە بۆ عێراقدا هەماهەنگی لەگەڵ دەوڵەتەکان بکرێتن بەتایبەتی دەوڵەتەکانی ڕۆژئاوادا. بەدەر لەوەشدا دەبێت ئەزموونی وڵاتەکانی ترش وەرگرین کە ئیدی کات و ساتی دەوێتن بە شۆڕەژێک نایەتن بەتایبەتی ئەو پارەی کە بڵایتە بۆ دەرەوە. مەسەڵەن ئەزموونی فلیپینمان هەیە کە تەقریبەن 18 ساڵ خایەندی بۆ ئەوەی ئەو پارەی کە سپیکراوە یان ئەو پارەی کە دوور بە کە ڕۆیشتەوە بۆ دەرەوە گەڕایتەوە بۆ ئیدی لە سەردەمی مارکۆزدا بۆ فلیپین. لە عێراق دەست بۆ هەر بەرپرسێک و دامەزراوێک دەبەیت تێوەگلاوە بە گەندەڵی دەستەی نەزاو و بەشێک لە پەرلەمانتارەکانیش لە پەرلەمانی عێراق پرۆژەیەکیان ئامادەکردووە بە ناوی ئەمەد لەکوێ بوو بۆ گەڕانەوەی پارە دزراوەکان و چارەسەری گەندەڵی. پسپۆڕانیش گەڕانەوەی پارەی دزراوەکانی عێراق بە مەحاڵ دەزانن، چونکە زۆربەی پارەکە لە دەرەوە و ناوەی عێراق سپیکراوەتەوە. هۆشمەند سادق، کوردستان 24، هەولێر.